داوا لە جەنابت دەکەم لەم کەناڵە بەڕێزەی ئێوە تێگەی کۆبوونەوەیەکی فراوان ئەنجام بدە، ئەگەر بتوانی هەموو سەرۆک نادیەکان بانگ کە، ئیتیحادەکان تێگەی بە کاک عەباس و بە کاک سەڵاحەدین سیامەندیشەوە بانگی کە، ئەگەر حکومەت هاو بەدەممانەوە سەرچاو خزمەتی وەرزش دەکەین، ئەگەر نەهاو بەدەممانەوە هەموومان ساحێبی قسەی خۆمان بین ئیستیقالە کەین و دایخین. سەر لە دوایەمەوانێ کۆمەڵێ ڕۆژنامەنووس هاوڕێمەیە پێکەوە فرقەیە دروست دەکەین و بیکەن ڕۆژ هەموویان نا سەرۆک نادیەکان ئەو نادی سەرۆک نادیانە ناڵێم کە سبلێتەکەیان خۆشە تێگەی چۆ داماوانە چەمچەماڵ و بازیان و کۆیە و نازانم ئا ئەو نادیە داماوانە بە دەمانەوە وەڵا ڕاگەیاندن بڵاو هەموو سەرۆک نادیەکان ئاوا لە شوێنێکی وایە کۆ بکەنەوە بانگیان کەن داواکارین مۆڵەتی هەفتەیەک ئەیەین بە سەرۆکی حکومەت و بە جێگرەکەی. توانیتان خولی عێراق هین خولی کوردستان بەم شێوازەی ئەم پیاوانە ئەیڵێن رێکی بخەن و خولی کوردستان ئاوا بڕوا و نادیەکان ئاوڕێکی لێ بەنەوە ئەوە ئێمەش خزمەتی وەرزشەکە نەتانتوانی بە هەر هەموومان دایەخەین بە هەر خولی کوردستان. کاک عەباس. ئەمە پەیامی منە و هەموو چاوتان ماچ. کێشەکەشمان بەوەی کاک عەباس بۆی دیاری کردوین بە 5 ملیار دینار حەل ئەبێ. ئێمە بە 5 ملیار دینار کێشەکەمان بە بنەڕەتی حەل ئەبێ. وازحە؟ بەڵێ بەڵێ بۆ هەتا هەتایی. بۆ هەتا هەتایی بە 5 ملیار دینار حەل ئەبێ ئینشاڵا بتوانین شتێ بکەین. ئینشاڵا ئێمە لێرەوە هەڵمەتێک دەست پێ ئەکەین کۆدەنگییە کۆ بکەینەوانێ بۆ ئەوەی فشارێک دروست بکەین لە پێناو خزمەتی گەنج و وەرزشکاران و خەڵکی وەرزش دۆست. بزانین ئینشاڵا بە کوێ گەین و پەیامەکە بگەینین. خواتان لەگەڵ.